شیرینەکان جگە لەوەی کە هۆکاری سەرەکی توش بوونن بە قەڵەوێکی ناتەندروست هۆکاری سەرەکی شن بۆ توش بوون بە شەکرە. ئەمڕۆ لە ڕۆژی جیهانی شەکرەدا بە پێکەوە بڕیار بدەین لە مەودوا شیرینەکان کەم بکەینەوە بۆ ئەوەی تەندروستێکی باشترمان هەبێت. من شەکر ناخۆم، شتی دیکەی تەبیعی نەبێ نایخۆم، وەکو نەحنا و هەنگوینی تەبیعی و خورما و شتی وە شەکر ناخۆم. تەندروستی چۆن؟ تەندروستیم باشە، دەژۆڵێمەوە، زۆر دەژۆڵێمەوە. زیانی نییە تووشی قەڵەوی شەکرەمان؟ نا وەڵا هیچ زیانی بۆ هیچ کەس نییە، لەبەرەوەی شەکرێکی کەمی دەدەنێ، هەفتانەی جارێکی دەدەنێ لە کوێستانیشە بناری قەندیلی. ئەرێ وەڵا لە نەخۆش شەکرە هەر فاس وەشتیوە ناکەم، یشم بە فاس وەشتیوانی نەخۆشی کە تۆ هەنگوین بەکارێنێ. ئەوەی هەنگوینی ئەسلی بەڵێ شتی دیکەش دەخۆم و وەکو ئەشتی کوردەواری. ڕێژەکە چۆنە؟ خەڵک زۆر قەڵەوە، زۆر من لەسەر ئەو قەڵەبوونەوەکە بەڕاستی ئەگە خەڵکە شەکر وەشتیوا تەرەکە شتی تەبیعی بەخوا زۆر زۆر باشترە، جۆڵانەوە زۆر زۆر بۆ بەشەر باشترە. چەندێک شیرینی ئەخۆیان چەندێک حەز لە زۆر ئەخۆم، حەزم زۆر لێ هەیە. ئەرێ وەڵا ترسی لە قەڵەوی لە توش بوون بە شەکر؟ نا تۆ زیارە کەن تۆ زیانی یا پارزم خۆ بەس حەزم لێ هەیە یان یاخۆم خۆش من ١٢٨ خۆت زیانی زیایە باڵێ بەس لەم کۆرۆنای لە ماڵەوە دانیشتم تۆزی قەلەو بووم، بەس ئەرێ وەڵا لەبەری کۆرۆنا زایف بووم، یان زۆر قەلەو نەبوو. لای ئێمە ڕێژەی شەکر لە ١٥٠ یعنی بۆ ١٠٠ کیلۆ ئارد یەک کیلۆ شەکری تێکەین بۆ ئەوە شیرینەکەی کەم بێت و خەڵک تووشی زەرەر نەبێت کە ئێسێ بە عام خەڵک لە شیرین دوورەکەوێتەوە. و هەشمانە ئەم نوعەیە، ئەم جۆرەیە کە هیچ شەکرێک شتیانە خواسی لەسرە، ئەوەی کە کەم شەکرە لە هەمووی زیاتر خواسی لەسرە. ئەرە وەڵا زۆری خۆم وەڵای چوزام هەر حەزێکە ترسی دوور بێخوای تووشی خەڵەوێکی زۆر زیادە یا خۆت تووش بوون بە شەکرە بەرە وەڵا زۆر ترسی شمەیە. ئەمڕۆ لە ڕۆژی جیانیە چ قسێکت هەیە بۆ خەڵک تاوەکو خۆیان پارێزن دەخواردنی شەکر؟ وەڵا داوای لە خەڵکەکەم خۆیان هۆشیار بن و واز لە شەکر خواردن بێنم. تۆشمنیش بە تۆڵم تۆش واز لە شەکر خواردن بێن. دەست خۆش بێ ئینشەڵا. شیرینی کەمترە خۆم لەبرەوەی کە حەز لێ نییە یان لەبەر تەندروستی؟ لەبەر تەندروستی یعنی خۆپاراستن لە چارەسەر باشترە. ئەوانی کە زۆر زۆر حەزی حەزیلێتی قەیە ناکە حەزیلێتی بەڵام ئەیەکە کە کەوت و لە جێگا کەوت ئەو کاتە هێڵێشی. ئەمە خەڵکی مابەت لە مەهاباد ئەتوانین بەسێکێم بۆ کە ڕژی قەڵەوی چۆنە لێرە باشترە؟ لێرە باشترە بەنسبە لێرە قەڵەوی زیاترە، وەلی تقریبەن لەوێش شیرینی دەخوردرێ ما بە ڕادەی ئێرەنە ئەم دەمێک کە تقریبەن ساڵەکە وڵاهی زۆرتر بارحاڵ ئەوەی کە خوێندواریان بارحاڵ هێندێک بابەتی خواردندا زیاترە لەسەر شەبەکە و کانالەکان زیاتر باسی شیرینی دەکەن کە خراپە و نەخوردرێ بۆی خەڵکەکە پارێز ڕادەگرن لە بابەت شیرینیەوە.